بینەرانی ئازیز سڵاوتان لێ بۆم کاتەتان باش ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم بۆ ئەمڕۆ تەوەرێکی تەندروستیم بۆ هەڵبژاردوون بە میوانداری دکتۆر هێژا قەلەندەر کەسنەزانی کە بەڕێزیان پسپۆری وردی نەشتەرگەری هەرس و جگەرن ئەمڕۆ لای ئێمە میوانە قسە و باسەکەین لەسەر گرفتەکانی کۆڵۆن و چارەسەریەکانی. دکتۆر گیان بەخێربێی. سپاس دەکەم مەمنون. سپاس بۆ تۆش. دکتۆر سەرەتا پێم خۆشە باسێکی قۆڵۆنمان بۆ بکەی بزانین قۆڵۆن چییە سەرەتا؟ بەڵێ قۆڵۆن بەشێکە لە کۆئەندامی هەرس. بەڵێ. ئەویش لە دوای ڕیخۆڵە باریکەوە دروست دەبێت. بەڵێ. ئەوە وەکو حەرفی U بەشی لای ڕاستی هەیە، دوای بەشی سەرەوەی هەیە، دوای بەشی لای چەپی هەیە. بەڵێ. بە ڕێکەپ کۆتایی یەت، دوای ئەوەیش بە کۆم. بەڵێ. ئیتر وەکو بڵێین وەکو چۆن ئەندامێکی هەرسە ئیشی ئەوەیە کە بەشێک ڕۆڵێکی گەورەی هەیە لە هەرسە. ئەو خواردنەی کە ئیمتیساس ئەکرێ بڵێین کە هەڵەمژرێت لە ڕیخۆڵە باریکەیە ئەوەی کە پێویستێتی پێیەتی گیان هەڵیەمژێت ئەوەی کە ماوە ئەچێتە ناو ڕیخۆڵە ئەستورە کە پێڵێن قۆڵۆن لەوێش ئیتر ئەوەی کە ماوەتەوە بڵێن ئەو ئەملاح و ئاو و ئیتر ئەوەی کە پێویستی پێیەتی لەوێش هەڵم هەڵەمژرێتەوە ئیتر ئەو باقیە چێتە ناو ڕێکە و یەتە دەرەوە لە کۆ. بەڵێ باس لەوە ئەکرێ کە قۆڵۆن بە دوو شێواز بۆ نمونە ئەگەر گرژ بێتەوە یاخود هەنێک کەس پێڵێ قۆڵۆنی عەسەبی ئەوە نیشانەیەکی هەیە ئەگەر قۆڵۆنەکە زیاتر خاو بێتەوە نیشانەیەک لەسەر کەسەکە دەرەکەوێت پێم خۆشە زیاتر خۆت باسی بکەی زانین قۆڵۆنی عەسەبی و قۆڵۆنی خاو بۆوە چییە و نیشانەکانی چییە؟ وەکو هێنا بزانین وەکو چۆن ئەندامێکە لە گیان بەڵێ هۆڵی هێنا ڕۆڵی ئەوەی هەیە کە تووشی نەخۆشی بێت بەڵێ مەسەلەن بەعزە جارێک هەیە کە یەکێ مەسەلەن شتێکی بەسیت کە سەرمای بێت یان شتێکی پیس بخوا کە ئەڵێ تەسەمومم کردووە بەڵێ. ئیتر ئەو کاتە باش ئیش ناکا ناتوانێ ئەو خواردن و شتانە هەڵ هەڵمژێت ئیتر ئەوەیە کە نەخۆش ئەڵێ کە تووشی ئیسهال بووم یان مەسەلەن بەهۆی سەر سەرماوە کۆڵنجەکە بەڵێ مەسەلەن ئەڵێ زۆر ئازارم هەیە بەڵێ غازاتم هەیە ئەمش بەشێکی ئەمەش پێی مەسەلەن پێی ناڵێن نەخۆشی. نەخۆشیەکانی قۆڵۆن ئەوەیە مەسەلەن لە ناو کتێبا باس کراوە کە ئەڵێ قۆڵۆنی عەسەبی پێڵێن Irritable Bowel Disease بەداخەوە زۆر باسی نە باس کراوە کە ئەمە نەخۆشیە بەلای ئێمەوە ئیستا وەکو بەشی هەرس و جگەر کە بۆمان دەرکەوتووە چەند ساڵە ئەمە وەکو نە موستەڵەحێک ناتوانین پێی بڵێن نەخۆشیە مەسەلەن نەخۆشیەت بۆ لاو دانیشێ ئەڵێ کاک دکتۆر قۆڵۆنی قۆڵۆنی عەسەبیم هەیە یان گرژ بوونەوەی قۆڵۆنم هەیە ئەمانە موستەڵەحاتێکە کە لە ناو خەڵکا بڵاو بۆتەوە کە کە ماوەی ئەم چەند ساڵەیە خۆیان مەسەلەن ئەم موستەڵەحاتانیان دۆزیوە خۆیان ناویان لێناوە خۆیان ناویان لێناوە بەڵام شتی وا نییە لە طوبا بەڵێ. نابێ بڵێ ئەمە نەخۆشییەکە ئەبێ پشکنینی بۆ ئەبێ پشکنینی بۆ بکەی ئەبێ پیاداچوونی بۆ بکەی لەبەری بزانین سەبەبی ئەو ئەعرازەی چییە بۆ قۆڵۆنیش مەسەلەن هەروەکو هەروەکو هەموو ئەندامێکی گیان کە نەخۆشی هەبێت یان یان گرفتێکی تیا بێت چەند چەند نیشانەیەکی هەیە بەڵێ. مەسەلەن ئازار بەڵێ. کە شتێکی زۆر زۆر موهیمە بۆ ئەم بۆ ئەم گرفتانە. قەبزی. بەڵێ ئەمە لە چ کاتێکە بۆ نمونە ئەڵێ ئەگەر گرژ بێتەوە زیاتر ڕیخۆڵەکە گرژ بێتەوە تووشی قەبزی دەکا وایە؟ ئەگەر زیاتر زۆر خاو بێتەوە بڵێن تووشی سکچوون دەکا؟ نانا مەسەلەن جاری وا هەیە هەر ئەو گرژیەوە هینە مستەڵەحێکی عامە بەڵێ کە مەسەلەن بۆ ئەم هەموو شتانەیە مەسەلەن ئازارێکی هەبێت بەڵێ مەسەلەن قەبزیەبی هەبێت بەڵێ. یان ئیسهالی هەبێت یان غازاتی زۆر بێت. بەڵێ. یان ئەڵێ هەرسم باش باش نییە. بەڵێ. مەسەلەن دانەیەکی تریش ئەوەیە کە خوێن خوێن دانیشێ بەڵێ بەڵێ بەڵێ. ئەوە زۆر زۆر موهیمە ئەمانە. دڵ تێکەڵاتن. دڵ تێکەڵ بوونیش دەوری هەیە بەس ئەوە زیاتر بۆ مەعیدەیە مەسەلەن ئەگەر ئەمە زۆر زۆر موزمن بێت زیا لە حەد قەبز قەبز بێت. بەڵێ. بۆ ماوەیەکی زۆر. ئیتر ئەویش هەر تەئسیر ئەکاتە سەر ڕیخۆڵە باریکە دوای ئەگاتە سەر دوانزە گرێ دوای سەر مەعیدە تەبعەن تەئسیر ئەکاتە سەر هەموو گیان هەر نەخۆشیەکی تریش بێت هەر تەئسیر ئەکا مەسەلەن ئیشتیهای ئینسان نایەڵێت دڵ تێکەڵ بوونیە بێت ئەمانە هەموویە بێت بەس ئەوە ئینە ئەعرازێکی زۆرە بۆ ماوەیەکی زۆر کە ئەم مەشاکلانی هەبوو ئینجا ئەوەیشێ ئینجا ئەوەیە بێ بەڵێ. بۆ قۆڵۆنی عەسەبی لە حاڵەتێکە بەڵێ. بەس کە هەرچی بێت نەخۆش لە خۆیەوە نەڵێ من قۆڵۆنی عەسەبیم هەیە. مەسەلەن دانیشێ کە لێ کە لێ پرسی تۆ چەنێکە وایت ئەڵێ ماوەیەکی زۆرە ساڵێکە دوو ساڵە مەسەلەن چەند مانگێکە. بەهۆی ئەمانەوە لە ناو مێشکی خۆی ئەڵێ من قۆڵۆنی عەسەبیم هەیە و گرژی گرژی قۆڵۆنم هەیە و قەی ناکات. باشە. ئیتر ئەچێ ئەم مەوزوعە ئیهمالەکە، ئەم ئیهمالەیش زۆر خەتەرە. باشە دکتۆر عەفو دواتر باسی ئەوانە ئەکەین کە ئەگەر ئەم نەخۆشیە ئیهمال بکرێ بڵێن زیانەکانی چین پێم خۆشە دواتر لەوە کاتەکەی ترا باسی کەین. ئەمە نیشانەکانیەتی ئەم ئەم نیشانانە بە بەردەوامی هەیە بۆ نمونە ئەگەر کەسێک ساڵێک بێت تووشی ئەم نەخۆشیە ببێت بە بەردەوامی ئەم نیشانانەی هەیە دکتۆر یاخود بۆ نمونە ئەگەر کاتێک سەرمای بێ ئەو نیشانەیەی لێ دیاری ئەیە کاتێک خواردنێکی ناتەندروست بخوا ئەم نیشانەیەی لێ دیاری یاخود بە بەردەوامی ئەم نیشانانەی هەیە. بەڵێ لەبەرئەوەی گرفتی زۆرە. بەڵێ. ئەبێ نەخۆش بە زووترین کات سەردانی پزیشکە. بەڵێ. مەسەلەن وەکو لە بیدایەتیشا باسمان کرد مەسەلەن سەرمایە بێت کۆڵنجێک ئەکا یان خواردنێکی پیس ئەخوا یان پێی ناکەوێ مەسەلەن شتێک هەیە پێڵێن تراڤڵە داریا کە یەکێ سەفەرەکا بۆ وڵاتێکی تر یان بۆ شوێنێکی تر ئاو و هەوای لێ گۆڕێ تووشی ئەم شتانە ئەبێ. ئەمە تەقریبەن نێو نێو ڕۆژ ڕۆژێک ئەوپەڕی ئەگەر زۆر زۆر بخایەنێ. مەسەلەن تووشی هینە تووشی ئازارە بێت دڵ تێکەڵ بوون احتیمالە بڕشێتەوە احتیمالە سکیشی بچێت ئەمە نابێ زۆر بخایەنێ طبعا ئەوە بێت و داوە چاکە بێتەوە و تەواو ئەمە شتێکی زۆر تەبیعیە هەموو کەسێک احتیمالە تووشی بێت بەڵام ئەگەر مەسەلەن لە چەند ڕۆژێک زیاتری خایەن ئەم نیشانانە مەسەلەن سکچوون قەبزی خوێن دانیشتن یان ئازار لە سێ ڕۆژ چوار ڕۆژ یان هەفتەیەک یان دە ڕۆژ ئەگەر لەوە زیاتری خایەن بە زووترین کات ئەبێ سەردانی پزیشکا لەبەرئەوەی هینە پشکنینی زەروری بۆ بکرێت بزانین سەبەبەکەی چیە نەک بوەستێ هەیە وەستێ بۆ ساڵێ بۆ دوو ساڵ ئیتر ئەوە زۆر زۆر کێشە و. شتەکەشی لای ئاسایی ئەبێتەوە ئەم. شتەکەشی لای ئاسایی ئەبێتەوە بەڵام مەشاکیلی تری بۆ ئەنێتەوە تۆ لە ماوەی ئەو ساڵە ماوەیەکی زۆرە مەشاکیلی تری بۆ دروسەکا. زۆر باشە باسی ئەوەت کرد وتت تەشەنوجی بڵین سک هەنێک کەس هەیە بەسەم ئەگە بەیانیان نان نەخوات یاخود سەرمایەکی ببێ بڵێن ناوسکی دەنگێکی لێ ئەوە هیچ پەیوەندێکی بەوەوە هەیە؟ مەسەلەن ئەوە ئەخ ناڵێم لەوانەیە ئەو سەرما و شتە یان غازاتی بە نەوعێتی خواردنەکەش دەورە بینێت سەرمای بێت ئەوەش هەر هۆکارێکی ڕەئیسیە. ئەوانەیش ئەوانەیش هەر هۆکار یانی غازات دروست ئەبێ شتێکی زۆر زۆر تەبیعیەوە هیچ نەخۆشی زۆر باش هۆکارەکان چین دکتۆر ئێم هۆکارەکان بۆم باسکەی سەرەتا مەسەن زۆر کەسێ خۆش ئاماژەت بۆ کرد کە لەوانێ هەنێ خواردنی پێنەکەوێ بۆ نمونە با ئەڵێ باری دەروونیش ئەمانە هۆکارن یا ناهاوسەنگی هۆ ئەمانە پێم خۆشە زیاتر خۆت باسی کەی بزانم هۆکارەکانی تووشبوون بەم نەخۆشیە بۆچی ئەگەڕێنیتەوە لە ڕووی تەندروستیەوە؟ وەکو وتمان ئەو ئەو نیشانانەی کە نەخۆشەکە هەیەتی مەسەلەن قەبزییە، سکچوونە، ئازارە، سک ئاوسانە، غازاتە، خوێن دانیشتنە، ئەمانە ئەبێ پشکنینی بۆ بکرێت. بەڵێ. ئەو پشکنینە زەروریەکانی بۆ کەی لە نوکە سەرەوە تا تا نوکە پێ. باشە. کە هیچ کێشەیەکی نەبوو، هیچ گرفتیەکی نەبوو بە پێی طب و بە پێی علم، ئەو کاتە ئەتوانی بڵێی ئەم نەخۆشە ئیحتیمالە قۆڵۆنی عەسەبی هەبێت ئینجا ئەچیت ئەو ئەو کەلیمەیە بەکارەهێنی وەلەو نیشە شتی وا لە کتێبیشا باس کراوە بەڵام ئیستا بە هۆی عیلمەوە دەرکەوتووە بە هۆی ئەوەی کە طب پێشکەوتووە ئەمانەی دەرخستووە ئیحتیمالە مەسەلەن حەساس حەساسیەتێکی هەبێ بە خواردنەکە نەخۆشەکە بەعزە نەخۆشێک هەیە بەعزە خواردنێکی پێ ناکەوێ. یا دەرمان لەوانەیەش هۆکار. یان دەرمان و شتیش هەر تەسیری هەیە. تەبعەن چۆن ئەڵێ بەعزە دەرمانێ بۆ گورچیلە خراپە بەعزە دەرمانێ بۆ جگەر خراپە ئەوانیش بڵێن ئەو تەسیراتانەی هەیە نیزامی گیان ئەگۆڕێ یان نەخۆشی تر مەسەلەن نەخۆشی گورچیلەی هەیە نەخۆشی جەرگی هەیە نەخۆشی دڵی هەیە نەخۆشەکە یان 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 گرفتی تری هەیە کە واڵێ مەسەلەن لە ئەندامی خێزانەکە یەکێک کە مشکلەی هەبێ هەموو خێزانەکە بە دیارەوە ئەناڵێنێ. ئەمانیش ئەمانیش هەر وایە. مەسەلەن بەعزە خواردنێک هەیە غازات دروست ئەکا وەکو هینە بقولیات مەسەلەن. بەڵێ ئەوانە نەخورێت تا ئەو کەسانەی کە هین یانی تا بەعزە کەسێک هەیە ئیعتیادیە بۆی. بەعزە کەسێکیش هەیە زیا لە حەد غازات و شت دروست ئەکا. ئیتر هەرەبێ گرفتیەک هەبێت کە ئەم شتانە دروست ئەکا. مەسەلەن یان حەساسیەتە. یان ئەوەیە هەر تەشەنوجات و شتە یانی هیچ شتێکی کێشە نیە بەڵام ئەوە لە حاڵەتێکا کە هەموو پشکنینێکی بۆ بکرێت ئینجا. ئینجا تۆ ئەتوانی قەراری ئەوە بیت ئینجا ئەو کاتە ڕێن هین هەن بڵێن هەنێ ڕێنمایی هەیە بە نەخۆشیە دەیت. باشە. مەسەلەن جۆری خواردنەکەی بگۆڕێت ئاگای لە خۆی بێت سەرمای نەبێت ئەوانەی کە وەزنیان زۆرە پێڵی وەزنت داگرە. باشە. خواردنی بڵێن خواردنی تەندروست بخوا fast food و شت خراپە ئەم ئەم گرفتی و شتانە دروستەکە ئیتر ئەم ڕێنمای و شتانە جێبەجێکە هەنێ دەرمان و شتیش هەیە کە غازات کەمەکاتەوە کە تەقەڵوساتی قۆڵۆن کەمەکاتەوە ئەوانیش دێتی و تەواو. ناهاوسەنگی هۆرمۆنەکە بۆچی ئەگەڕێنیتەوە کاک دکتۆر؟ هەنێ کەس هەیە مەسەڵەن لە ڕووی ناهاوسەنگی هۆرمۆنەوە تووشی ئەم نەخۆشیە ئەبێ ئەوەیان بۆچی ئەگەڕێنیتەوە؟ بڵێن بۆ هۆرمۆنات ئیشی خۆی هەیە لە ناو گیانا بەڵێ. کە ئیشەکەی خۆی تێک چوو تەسیر ئەکاتە سەر هەموو شتێک مەسەلەن بڵێن لە ڕیزێکا وەستاویت کە یەکێ لە ڕیزەکە دەرچێت کێشەیە بنێتەوە هەموو ڕیزەکە تێکەچێت ئەو ئەو نیزامە تێکەچێت ئەو سیستمە کە ئیشی هۆرمۆنات و شتیشە گۆڕێ لە گیانا ئەوەش هەر تاسیرەکا مەسەلەن بڵێن لە ناو قۆڵۆنا ئیشەکەی ئەوەیە کە زیاتر ئەو ئەملاح و شتانە ئیمتیساس کا بڵێن بڵێن هەڵی بڵێن هەڵی مژێت و بینێرێتەوە بۆ گیان بۆ ئیستفادەی خۆی و کە ئیشی خۆی پێ بکا ئەوەش تێکەچێت بڵێن ئەو سیستمە تێکەچێت ئیتر ئیتر ئەبێتە هۆی گرفتی بۆ هین بۆ قۆڵۆن کە نازانێت چۆن ئیش کات سەری سسئینە سەری لێ تێکەچێت ئیتر بەهۆی ئەوەوە ئەم گرفت ئەم ئەم گرفتانە دروست ئەبێت. باشە بزانم چۆن خۆمان بپارێزین بەس حەزەکەی پێش ئەوەی باسی خۆپارێزیەکە بکەین بزانین ئەم نەخۆشیە لە ڕێگەی چیەوە تەشخیس ئەکرێ لە ڕێگەی چیەوە دیاری ئەکرێ باسی ئەوەت کرد کە وتت بە فەحسێکی بۆ ئەکەین لە تەوقی سەرەوە تا نوکی پێ مەسەلەن ئەو فەحسانەی بۆ ئەکەی ئەگەر بۆ نمونە لە فەحسەکانە ئەم کەسێکی ئاسایی بوو هیچ نەخۆشیەکی نەبوو فەحسەکانی پاک بوون بزانین لە ڕێگەی چیترەوە ئێوە ئەم نەخۆشیە نیشانە ئەکەن. بەڵێ وەک وتمان کە ئەم گرفتانەی هەبوو یەت بۆ کلینیک بۆ لات. بەڵێ. توش یەکەم یەکەم شت بە هین دەست پێکا پرسیار پرسیار زۆر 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 مهمە پرسیاری لەکەی چەنێکە چۆنە چۆن نییە دوایە بێ فەحسی بکەی فەحسی سکێکەی بزانی چی ئەبینیت چی نابینیت لێی ئینجا ئەو پشکنینانەی کە کە بۆ یەکەی فەحسی خوێنە تەبان بەڵێ. بزانی ئیلتیهابێکی هەیە کێشەیەکی تری هەیە دوای ئەوە بە شتی بەسیت مەسەلەن سۆنەر. بەڵێ. سۆنەری بۆکەی. لە ڕێگەی سۆنەرەوە هیچ دەرئەکەوێت ئەو دەرناکەوێت. مەسەلەن سۆنەر بۆ شتێک مەسەلەن ئیلتیهابێکی زەق لە ناو سکا بێت ڕیخۆڵە کوێرە مەسەلەن بەردی بەردی زراو ئەگەر کێشەی دروست کردبێ یان ئیلتیهابی زراو مەسەلەن بەوە تەشخیس ناکرێت تۆ سۆنەرێکی بۆ بکەی بڵێ ئەمە قۆڵۆنی عەسەبیە شتی وا نییە. بەڵێ بەڵێ. شتی وا نییە ئەبەد. ئەبێ مەسەلەن یەکێ لە پشکنینەکانی تریش ئەشعەی تەنوریە. باشە. ئەشعەی تەنوری بۆ گری بزانی کێشەیەکی تری نییە سییەکانی باشە دڵی باشە جگەری باشە گورچیلەی ناو سکی دیواری قۆڵۆن چۆنە لە دەرەوە. لە دەرەوە بەڵێ. ئینجا موهیمترین شتیش نازورە. بەڵێ دکتۆر زۆرێک یانی لە ئێمە لە نازۆر ئەترسین یانی بە ئێستاشەوە هۆکارەکەی چیە مەسەن کە یەکی ئەڵێت نازۆریان بۆ نووسیوم یانی زۆر زۆر مەسەلەن پێی ناخۆش ئەبێت ئەڵێ نازۆریان بۆ نووسیوم ناتوانم بیکەم یان حەزم پێی نییە یانی ئەمە بۆچی ئەگەڕێنیتەوە لەوانەیە خۆشت سوتفەی ئەوت کردبێ کە نەخۆشەکانت یەنە لات گرفتی ئەوەیان هەیە کە حەز ناکەن نازۆر بکەن تۆ ئەمە بۆچی ئەگەڕێنیتەوە و سوودەکانی نازۆریشم پێ بڵێ کە یانی ئەوە چەند سوودی هەیە بۆ نەخۆشەکە لە. نازور بەشێکی زۆر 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 سەرەکیە کە بۆ تەشخیسی مەشاکیلەکانی قۆڵۆن و مەعیدە بەڵێ. لەگەڵ سورێنچک. بەڵێ. تەبعەن نازوری مەعیدە و سورێنچک لە سەرەوە ئەکرێت نازوری قۆڵۆنیش لە کۆمەوە ئەکرێت. بەڵێ. زۆر زۆر زەرورە بە هیچ نەوعێک بە هیچ جۆرێک دەرمان نانوس نانوسرێ بۆ نەخۆشەوە لای ئێمە لە بەشی نەشتەرگەری هەرس و جگەر نانوسرێ بۆ نەخۆش هیچ هیچ تەشخیسێک ناکرێ بۆ نەخۆش هەتاوەکو نازوری بۆ نەکرێت کە نازورەکە و بۆ کرد اینجا ئەو کاتە نازوریش تەبعەن ئیسە بە بەنج ئەکرێت لە هەموو عالەما وایە. کان هین کانیولای بۆ دانرێ بۆ نەخۆشەکە دوای ئەو دەرمانەکەی کە ئەی کە هین کە ئەیخوا بەڵێ. پێش 24 سەعات. بەڵێ. لەبەرەی قۆڵۆنی پاک کاتەوە چونکە ئەگەر زۆر باشە. پیسی و شتی تیا بێت وایە. جوان دەرناکەوێت. بە تەکید. ئەبێ پاک و تەمیز بێت دیوارەکەی لەبەرەی بزانی چی تیایە. باشە. ئەو دەرمانە ئەخوا لە ماوەی نە 24 سەعاتە پاکی ئەکاتەوە لەوانەیە خەڵک بەوە ئیزعاج بێت مەسەلەن ئەمە یەکەمیان. بەڵێ. ئەڵێ بۆیە ڕقم ڕقم لە نازورە. بەوەیان ئەتوانێت تەعویزی بکاتەوە ئەبێ زۆر شلەمەنی وەکو ئاو، چای، شەربەت بەس بە بێ خەڵتە، ئاوی گۆشت، ئاوی مریشک ئەمانە زۆر زۆر باشە تەعویزی ئەو ئەملاح و شتانەی بۆ کاتەوە تەعویزی ئەو سکچونەی بۆ کاتەوە کە هن کە توشێ بێت و توشی جەفاف نابێت و بێتاقەتیش نابێت. وابزانم ئەبێت چەنێک پێش ئەوەش هیچ شتێک هیچ نەخوات هیچیش نەخوا لە شەوا؟ تەبعەن بۆ هەموو فەحسێک ئەبێ 4-5 سەعات پێشەوە نابێ هیچ خوا چونکە دەرمانی ئەدرێتێ بەنجی عام نییە بەس هەر دەرزیەکی بۆ ئەکەن تۆزێ هۆشی نام تۆزێ هۆشی نامێنێ ئەی خەوێنێت هەست بە ئازار ناکە هەست بە بێتاقەتی ناکە. بەعزە کەسێک هەیە ڕقی لەمەیە بەس ئەبێ بزانن شتەکە زەرورە مەسەلەن سۆنەر ئەتوانی هەموو دەقەیە بیکەی هیچ کێشە نییە بە ڕۆژوو بێت بە ڕۆژوو نەبێت ئێشی هەبێت ئێشی نەبێت هەر کاتێ بێت تۆ ئەتوانی بیکەی. وایە بەتەکید. سۆنەریش مەسەلەن ئیمڕۆ سۆنەرێکە کردووە بۆ نەخۆشێک یان ئەشیعەیەکی تەنوری بۆ گرتووە لەوانەیە بەیانی وەزعی نەخۆشەکە تێک چێت. بەڵێ. ئەبێ دیسانەوە بۆی بکەیتەوە. وا کێشەیەکی نابێت. ئافەرین مەسەلەن ئێمە ئیعتیماد ناکەینە سەری بۆ بۆ ماو بۆ ماوەیەکی زۆر مەسەلەن هاتووە پێش دوو مانگ سۆنەرێکی کردووە ئەبێ ئیعادەی کاتەوە چونکە ئەوە فەرق زۆرەکە بەڵام لە نازور ئەوە یەک جارە ئەیکا. بەڵێ بۆ بۆ چەنێک مەسەلەن مەسەلەن بۆ ساڵێ دوو ساڵ سێ ساڵ مەسەلەن هەر جگە لەوەیش ئەگەر کێشەی نەبوو نەخۆشەکە نایەوێ ئیتر. نایەوێ ئیلا و بیلا ئەگەر کێشەیەکی تازەی بۆ دروست بوو دوای دوای چەند ساڵێک ئینجا ئەو کاتە تۆ نازوری بۆ کەیتەوە گینا نایەوێت جارێکی تر بۆی بکەیتەوە. زۆر باشە. بەعزە حاڵاتێک هەیە وە جیایە مەسەلەن مەجبوری بیکەیتەوە بۆی بەڵام ئیسە ئەمە نایەوێت ئەو نازورەیش زۆر زۆر شتمان پێ پیشانیا مەسەلەن ئەگەر قورحەیەکی تیا بێت باشە. ئەگەر التهابێکی تیا بێت برینێکی تیا بێت. چونکە ئەمانە ئیحتیمالە مەسەلەن هەر ئیلتیهابێ بێت ئیحتیمالە لە موستەقبەلا بێتە شێر شێرپەنجە. بەڵێ وایە. تۆ ئەمە بڵێن زەرعی لێ وەرەگری ئینجا ئەینێری بۆ زەرع بە پێی ئەوە قەرار ئەدرێت مەسەلەن تۆ ئەگەر بڵێ ئەمە هیچ هیچ نییە ئەمە هەر تەشەنوجاتی قۆڵۆنە دەرمان بەی بە نەخۆشەکە ئەمە بە مروری زەمەن کێشەی بۆ دروست ئەکات تۆ ئەگەر نازورەکەی بۆ نەکەی ئەگەر ئەو شتانە ببینی نا تۆ بیرو باوەڕێکی ترت ئەبێت ئەو کاتە بۆ ئەو گرفتانەی کە نەخۆشەکە هەیەتی. وایە. فەحسی تری بۆ ئەکەیت دەرمانی تری ئەدەیتێت ئیتر ئەو کاتە کۆنترۆڵی ئەو نەخۆشیە ئەکەیت ئەوە هەموو گرفتەکانی هی ئەوەیە و چاکیش ئەبێتەوە نەخۆشەکە. وایە. ئەوسا خەڵک لەوانەیە زیاتر لەوە ترسابێ کە بەهۆی ئەوەی کە هەنێک مەسەلەن ئامێر نەبوو جیهازی پێشکەوتوو نەبووە بەنج نەئەکرا خەڵک لەوانەیە زیاتر خەڵک بۆ ئەوە ئیسا سوپاس بۆ خوا هەستەکەم یعنی لە زۆربەی کلینیکەکان یعنی ئەو ئامێر و ئامێری پێشکەوتوو هەیە. ئینجا بە بەنجیش ئەکرێت وەکو هینە هەمووی هەمووی ئەبێ پاک و پاک و تەمیز بێ موعەقەم بێت فەرقی هەیە لەگەڵ جاران ئەبێ بینەرانی بەڕێز بزانن کە شتێکی زۆر زۆر سەرەکییە لە تەشخیسکردنی نەخۆشیەکان. نەخۆشیەکانی قۆڵۆن و مەعیدە و سورێنچک. نازوور زۆر زۆر موهیمە بە بێ نازوور تەشخیس ناکرێت هیچ عیلاجێکیش نانوسرێت. بەداخەوە زۆربەی خەڵکیش ئەو یانی ئەو نەخۆشیانەی هەیە یانی ئەگەر نازۆرت نەبێ مەعیدەت هەیە مەعیدەت نەبێ سورێنچکت هەیە بەداخەوە. باسی هینە وتم چۆن خۆمان بپارێزین دکتۆر باسی وت کرد بۆ سەرم بۆ نمونە خواردنی fast food و مەسەلەن خواردنە خێراکان نەخۆین لە ئێستا خەڵکی زۆر زۆر مەسەلەن سەری تێکردووە یان نان نەخورێت مەسەلەن لە بری ئەوانە چی بکرێ مەسەلەن دانیشتنی زۆریش ئەوەش بۆی هەیە دکتۆر باس ئەوە شەکرێ کە کەسێک زۆر دانیشە بۆ مەسم بۆی کارەکەیەوە بێ بەهۆی ئەوە بێ کە مەسەلەن ناتوانێ ئەوەش بۆی هەیە زۆر زۆر تاسیری هەیە. مەسەلەن ئەو ڕێنمایانە چییە؟ مەسەلەن هەموو ئینسانێک ئەبێت بە پێی وەزنی ئەڵێ ئەگەر لە 70 زیاد 70 و زیاتر بێت ئەبێ ڕۆژی سێ لتر ئاو بخوا. باشە. پێویستی پێیەتی گیان بۆ ئیشەکانی بۆ کارەکانی بۆ ئەوەی کە قەبز نەبێت. کە قەبزیش بوو مەشاکیلی بۆ دروست ئەبێت، بێتاقەتی، ئازار، غازات، سک ئاوسانن ئەمانەی ئەمانەی توشە بێ ئەبێ ئەوانەی کە لە 70 کەمترن تەبعەن ئەبێ کەمتر ئاو بخوات پێویست پێویست ناکات. مەسەلەن ڵێ گەر 70 یان زیاتر بێ بێ 3 لتر ئاو بخوا ڕۆژانە. مەسەلەن ڵێ من ناتوانم بەهۆی ئیشەکەیەوە یان بەهۆی شتێکەوە بیری ئەچێت قەی ناکا بەڵام دایمەن ئەمەی لە بیر بێت خۆی بخاتەوە بیری تەعویزی کاتەوە بۆی. خواردنی سحی مەسەلەن سەوزە زۆر زۆر باشە نانی جۆ یان ئەو خواردنانەی مەسەلەن ئێمە کوردەواری خۆمان ئەڵێین نانی جۆ بە کەپەکەکەیەوە ئەمانە ئەلیافی تایە ئەلیافیش وا ئەکا کە تووشی مینە تووشی قەبزی نەبێت و زەخت لە ناو قۆڵۆنا زیان ئەکات چونکە ئەوەیش گرفتی دروستەکە. بەتەکید. Fast food و شت بەهۆی ئەو مکەوناتەکانیەوە بەهۆی بەهارات و شتەکانیەوە لەوانەیە ئینسانەکە تەحەمولی نەکا لەوانەیە حەساسیەتی هەبێ مەشاکلی بۆ دروست کا ئەویش هەر گرفتی بۆ دروستەکا کەواتە گۆڕینی ستایڵی ژیان زۆر زۆر موهیمە ئیستا بەهۆی ئەوەی کە ژیان گۆڕاوە کە کە تەکنەلۆجیا گۆڕا وەکو جاران نیە جاران ئەبوە ئینسان زۆر هەڵسایە زۆر بگەڕایە بەدوای ئیشە ئیشەکەی زیاتر ئەوە بوو کە هاتوچۆی ئەکرد مەجبور نەبوو زۆر دانیشێ ئیستا بەهۆی ئەوەی کە ئینتەرنێت هاتووە کە بەهۆی ئەوەی زۆربەی ئیشەکان بە دانیشتنەوە ئەکرێت سەیرەکەی بۆ ماوەیەکی زۆر دانیشێت ئەوەی زۆر گرفتی هەیە مەسەلەن بۆ قەڵەو بوون بۆ سوڕی خوێن مەسەلەن بۆ هەزار گرفتی تر یەکێکیش لەوانەیە کە تێکچوونی ستایڵی ژیانە کە ناتوانێت خواردنێکی سەحی بخوات و کە ئاویش زۆر بخوات. مێشکی نە مەشغوڵە بێ بەو شتانەوە بەوەیە توشی قەبزیە بێت و توشی ئەو گرفتانە ئەبێت. وەرزش لە کوێی چارەسەریەکانایە دکتۆر؟ وەرزش بۆ هەموو شتێ باشە مەسەلەن وەرزش کەی مەسەلەن یەکەم کێش کێش دابەزێت بڵێن زیاد زیاتر ڕێجیم تەسیری هەیە بۆ سەرەوە ڕیازە ئەوەیە کە جسم بڵێن تەکوینی جسم جوان جوانەکات هەر بۆ ئینسان هەر بۆ نەفسێتی خۆشی سەحی هینە سەحی سەحی ترە بێ ئیتر بڵێن نەشاتی بۆ یەت وایە. بۆ ئەو شتانە باشە یانی بۆ هەموو شتێ باشە ڕیازە. زۆر زۆر باشە. هەنێک کەسیش باس لەوە کاک مەسەلەن دەرمان لە خۆمانەوە دەرمان نەخۆین مەسەلەن زۆر کەسمان هەیە سەرئێشەیەکی بەسیتیەتی مەسەن پاراستۆڵە خوا مەعیدە ئێشەیەکی مەسەن ترامادۆڵە خوا ترانی ئەو ئەو دەرمانانەش ئەڵێن زۆر بۆی هەیە ئەگەر وابێ دکتۆر. مەسەلەن ئەو دەرمانانە خاسەن ئەوانەی کە ئازار شکێنن بەڵێ. مەسەلەن ئیستا خەڵک ئەزانێت کە تۆزێ سەریەشە پاراس هین پاراستۆڵێک ئەخوا بەس ئەگەر وەکو وتمان هەموو گرفتێک کە زیاد لە حەدی خایەن چەند ڕۆژێکی خایەن ئەبێ سەردانی پزیشکە لەبەرئەوەی پشکنینی بۆ بکا بزانێ گرفتەکان چیە بەپێی ئەوە دەرمانی بۆ دانێ چونکە دەرمان لە خۆیەوە بخورێ خراپە. هەمووم هەموومان ئەزانین کە دەرمان مک هینە بڵێن مادەیەکە کە ئێمە مەسەلەن توانین کە پێی بڵێن زەهرە. وایە بە تەئکید بەنا تەندروستی بچێتە لەشەوە بە تەئکید. ئەگەر تۆ لە خۆتەوە دەرمان بخۆیت مەسەلەن ئەڵێ ئەمە قۆڵۆنی عەسەبیە من ئەمەی بۆ خۆم ئەمە هی گورچیلەیە من ئەمەی بۆ خۆم ئەمە خاسەتەن ئیستا کە لە ناو خەڵکیشا بڵاو بووەتەوە ئەوەی کە ئەڵێ ئەمە قۆڵۆن پاکەکاتەوە ئەمە دەرمانی سروشتیە باشە. ئەمە بۆ کێش دابەزانن باشە ئەمە بۆ کێش بەرزکردنەوە باشە ئەمە بۆ پاککردنەوەی جگەر باشە ئەمە بەڵێ. نازانم چی ئەم شتانە. مەبەستت لە چارەسەرە سروشتیەکانە؟ چارەسەرە هینەکان بەڵێ. سروشتیەکان مەسەلەن بەڵێ. بازە شتێک هەیە زانین مەسەلەن ئەمانەی کە لە خواردن و شتا بەکاریەت. بەڵێ مەسەلەن ئەڵێ هەیە ئەڵێ زەردەچەوە، ڕازیانە زیرە، بەڵێ. ڕازیانە. بەڵێ. ئەمانە مەسەلەن هەندێک زەرەری. گەڵا هەیە مەسەلەن هەر لە خۆمانەوە ئەیخۆین ئەڵێن ئەمە ناو سک پاکەکاتەوە بالضبط. یانی ئەمانە. بەعزە شتێک هەیە عامە مەسەلەن بەڵێ. ئێستا زەردەچەوە خراپەی نییە ڕاز باشە. ڕازیانە خراپەی نییە بەڵام هەموو شتێک زیا لە حەد بێت هەر خراپە وایە. ئەوە جیایە ئەمانە ئەزانین مەسەلەن لە کاتی هیوا هەیە هەروای خوا هیوا هەیە لەگەڵ خواردنای خوا مەسەلەن هیچ گرفتیەکی نیە بەس زیا لە حەدیش خراپە. وایە لەگەڵ خواردنا هەنێ کات زۆربەی کات تێکەڵ ئەکرێ بەڵام بالضبط. هەیە وەکو مەسەلەن چا ئەیخوات مەسەلەن بالضبط. ڕازیانەکەم بینی هیچ وەکو چا هیچ خواردوێتی. گرفتیەکی نیە بەڵام زیا لە حەدیش هەر خراپە وایە. بەڵام بەعزە شتێکی تر هەیە نازانی چیە. وایە بەس هەنێ دەرمان و کەسێ شت ئەم زۆر گەڵا بڵاو و بۆتەوە. شتانە بەڵێ وەکو چارەسەرێک بۆ قۆڵۆن بەکارە خراپە هێنن هیچ ئەسڵ خراپە و لەوێ. ئەساسی نیە و خراپیشە بۆ؟ مەسەلەن ئیستا لەوانەیە بینەران بڵێن بۆ مەسەلەن من بەکارم هێناوە باش بووم نا ئەوە نییە بۆ ماوەیەکی کاتی چاک چاکێکە بەڵام نازانی گرفتەکەی چییە ئەبێ پشت هینە پشکنینی بۆ کرێت بزانی نەبزانی گرفتەکەی چیە بەپێی ئەوە مەسەلەن هەزار نەخۆش هەیە ئەڵێ بە قۆڵۆنی عەسەبی دا هینە بڵێن تەشخیص کراوە. خۆی بۆ قۆڵۆنی عەسەبی عیلاجی خواردووە بۆ خۆی و چارەسەری سروشتی وەرگرتووە. دوای فەترەیەک دەرەکەوێ سەیرەکەی هەزار مەسەلەن نەخۆشی وامان زۆر زۆر بینیوە ئەڵێ قۆڵۆنی عەسەبیم هەیە گرژی قۆڵۆنم هەیە مەسەلەن ناچێ بۆ لای دکتۆر هینە پشکنینی بکا هەر مەسەلەن بە چارەسەر دوایەوە دەرەچێت سەیرەکەی کێشەیەکی زۆر گەورە چەند نەخۆشمان عەمەلیات کردووە هەروا کە دەرچووە دوایەوە وەرەم بووە شێرپەنجە بووە بەداخەوە بەڵێ. یان ئیلتیهابێکی هەبووە یان مەشاکلێکی تری هەبووە کە زووتر بێت پشکنینی بۆ بکەیت چارە چارەسەریەکەیت وایە. تەواو تووشی تووشی ئەو گرفتانەیش نابێت. بە تەئکید دکتۆر بزانم نەخۆشی کۆڵۆن یانی تەمەن هیچ پەیوەندیەکی هەیە پێوەی بۆ نمونە یاخود ئافرەت یاخود پیاو یان مناڵ لە گەورەکانە زیاتر دەرەکەوێ یاخود لە مناڵ عادەتەن مناڵ زیاتر کێشەی قەبزیان هەیە زیاتر لە مناڵە هیچ پەیوەندێکی بە قۆڵۆنەوە هەیە؟ تەبعەن نەخۆشیەکانی قۆڵۆن عیلاقەی هەیە بە عومرەوە مەسەلەن ئەمانەی کە کێشەی تەبیعیە و ئیعتیادیە هەیە لە هەموو لە هەموو تەمەنێکا هەیە ئاو کەمە خوات و مەسەلەن موراعاتی خۆی ناکا مناڵیش بەهۆی ئەوەی کە تازە کە دروسە بێت هێشتا جوان تەکوین تەکوین نەبووە ئەو کێشانی دروسە بێت بەڵام بازە نەخۆشیەک هەیە هی قۆڵۆن بەڵێ. کە لە مناڵیەوە توشێ بێت یان هەیەتی مەسەلەن ئەوەش خەلەلێکە لە بڵین لە جینات و کرۆمۆسۆماتی گۆشتی زیایی دروسە بێت لە قۆڵۆن و ڕێکەیە لە کۆمەوە تا وەکو بیدایەتی هین ڕیخۆڵە باریکە هەموو قۆڵۆنی وەکو فەرش ئەبێتە گۆشتی زیایی، ئەم گۆشتە زیاییش ئەگەر بمێنێتەوە بۆ ماوەیەکی زۆر ئیحتیمالی ئەوەی هەیە کە بێتە شێرپەنجە. جاری وایە هەر لە مناڵیەوە دروست ئەبێت. بەداخەوە. جاری وایش هەیە دروست نابێت یان کە دروست ئەبێت مەشاکلی بۆ دروست ناکات دەرناکەوێت کەم کەم کەمە دوای مەسەلەن لە عوم لە عومرێکا مەسەلەن گەورەیە دەرەکەوێت. باشە. ئەمەیش بۆیە کە کە باسێکەین دیسانەوە کە ئەڵێن هەر گرفتیەکی هەبوو ماوەیەکی بەسەرا چووە بێ نازۆر بکرێت. باش دکتۆر ئەگەر ئەم گرفتانەمان هەیە بەڵام ئیهمال یەکەین بەداخەوە مەسەلەن ئەڵێی یا چارەسەرە سروشتیەکە بەکارێنین یاخود ئیهمال ئەکرێت یاخود لەبەر ترسی نازۆرەکە بێت ئەنی ئەمە مزاعەفاتەکانی چین لە کۆتاییە چی ئەوترێ بە نەخۆشەکە یعنی خراپیەکەی تا چەنە؟ خراپیەکەی ئەوەیە مەسەلەن ئەم نەوعە نەخۆشیانە فریای نەکەویت لە وەختی خۆیا کە سەیری کرد ئینجا ئەو کاتەیش چۆنە مەسەلەن تۆ پشکنینەکانی بۆ ئەکەیت ئەبێ نازورکە بەس. سەیرەکەی مەسەلەن هەیە گۆشتی زیای هەیە. باشە. لە هەر شوێنێکی قۆڵۆنا بێت. باشە. جاری وا هەیە ئەوەنە زۆرە ناژمێررێ. ئەوە ئەو نەخۆشیانەیە کە ئەڵێن کە ئیلاقەی بە جینات و کڕۆمۆسۆمات و شتەوە هەیە ئەوەیش ئەبێ قۆڵۆنی قۆڵۆنی بۆ لابەیت. ئەوەیش بەشێکی بەشێکی ترە ناڕۆینە ناو تەفاسیلیەوە زۆر. مەسەلەن یان سەیرەکەی دووسێ گۆشتی زیایی هەیە باشە ئەو کاتە نازورەکەی بۆکەی لێکەنەوە کە تۆ فریای کەوی زۆر زۆر بچووکە لێکەی تۆی نێری بۆ زەرع ئەوەش ئەوەش ئەنواعی هەیە مەسەلەن جاری وا هەیە بەهۆی بریناربوونی دیواری قۆڵۆنەوە بەهۆی بریناربوونی بەهۆی ئینا ئیلتیهاباتی دیواری قۆڵۆنەوە یان بەهۆی هەر جۆرێکی تر بێت هەر کێشەیەکی تر بێت مەسەلەن سەیرەکەی هیچی تیا نییە قەیناکە مەسەلەن نابێت لەو کاتە نەخۆشەکە بڵێ مەسەلەن بۆچی نازورتان بۆ کردم کە زانیتان هیچ نییە ئەوە نییە. وە بە تۆ بە چیا بزانی ئەگەر هیچ نییە؟ مەسەلەن زۆر کەس هەیە ئەڵێ ئەی باشە من کە هیچم نییە بۆچی ئەم پشکنینەنەتان بۆ کردم؟ نا شتی وا نییە لە دنیایە کە تۆ کە پشکنینەکە ئەکەی کە هیچی نییە دڵت تەمین ئەبێت کە ئەم نەخۆشە هیچ کێشەی نییە ئیتر ئەو کاتە عیلاجی بۆ نووسی تر پێویستیش ناکە پشکنینی تر کە. باشە. هەر هەرەو جارێ کە گۆشتەکەو نار بۆ زەرع کە دەرچوو هیچ کێشەی نیە تەواو دڵنیایەکەی تۆ ئەڵێی هیچ نیە ئاگاو لێ بێت ستایڵی ژیانتە گۆڕی ئیتر هەنێ ڕێنمایە دەیتێ و هەنێ چەند دەرمانێکی بەسیت لەبەر غازات و ئازار و شت و ئەمانە و تەواو بەڵام کە دەرکەوت کێشەی تیایە چونکە ئەویش بە سێ مەرحەلەیە یان نزمە یان وەسەتە یان باشە. یان بەرزە. بەڵێ خەڵک ئەو زیاتریش بەرزەیش بەڵێ لەوە ئەترسێ مەسەلەن مەسەلەن کێشەیەکی بێتە ئا ئا کۆڵۆنی هەبێ یەکسەر عەمەلیات بکا مەسەلەن لە نا ڕێگەی نا چی ترەوە مەسەلەن مەسەلەن ئەو چارەسەریەکانی بە چۆن؟ نازورەکە باش کە ئەمە مەسەلەن چارەسەری ئاستی یەکەمە. بالضبط کە تۆ ئەو گۆشتە زیایی بۆ لێکەیتەوە سەیرەکەی دەرەجە هینە دەرەجەی ئەویش هەیە. ئەویش سێ دەرەجەی هەیە باشە. کە ئەڵێ ئیحتیمالە بێتە شێرپەنجە ئەو ئەو شانانەی تیای کە دەسی کردووە بە ئیش بەڵێ. زوو کەشفی ئەکەی تۆ. نزم هەیە وەسەت هەیە و بەرزیش هەیە پێڵێن low high. Low medial لەگەڵ high grade dysplasia ی پێڵێن کە ئەوە دەرەکەوێت تایە ئیتر تۆ بیرێکی تری لەکەیتەوە هیچیشی ناوێت تۆ هەرەوە دەرەکەیت یەکسەر کە هینەکەیتەوە زەرعەکە بە نەخۆشەکاڵی سێ مانگی تر یان شەش مانگی تر نازوری بۆکەیت ئیتر کۆنتترۆڵی شوێنەکەیەکەیت بزانی گەڕاوەتەوە بزانی هیچ کێشەیەکی تری هەیە لە شوێنێکی تر گۆشتێکی زیایی دەرکەوتووە. لە ڕێگەی ئەم. لە ڕێگەی ئەمە هەمووی لە ڕێی چیەوە بێت؟ لە ڕێی نازۆرەوە بێت. مەسەلەن ئیسە لای ئێمە ئەوانە یەکسەر تۆ بەس ئەوەیە کە زەرعەکەی بۆکەیت کە ئەڵێ ئەوە دەرچووە گەر نەبوو بێ بە شێرپەنجە بیدایەتی شێرپەنجە ئەوە بێ ئەو بەشەی قۆڵۆن لابەی کەواتە تۆ فریای کەوتی لەوەی کە پێشکەوت پێشکەوتوو بێت ببێ بە شێرپەنجە بڵاو بێت بە ناو گیانە بچێ بۆ جگەر بچێ بۆ سیەکان تۆ ئەوە بە شێوەیەکی بەسیت فریایەکەویت و هیچیشی ناوێ نەخۆشەکە دەرمانی کیمیاییشی ناوێ ئێستا لە دووەلە ئیسکەندنافیەکان لەوێ نا ئەو ئەوەشی هەبێ هەر قۆڵۆنەکە لابن یانی سەیرکە چەند مەوزوعەکە گۆڕاوە لای ئێمە ئەڵێن نا قەیناکە نایەوێت جاری وا هەیە بیرێکی تری لێکەین و احتیمالە ئەو بەشەی قۆڵۆن لابەرین، جاری وایش هەیە بەس لەو زەرعەیا کە دەرکەوت ئەڵێن نا شەش مانگی تر. ماوەی ئەو شەش مانگە ئێوە لە ژێر عیلاجا دایئەنێن؟ نا نا هەر لە ژێر کۆنترۆڵە. هەر لە ژێر کۆنترۆڵ. شەش مانگی تر یەتەوە نازوری بۆکەیتەوە سەیری ئەو شوێنە ئەکا هەیبوو بۆی لاباتەوە ئیتر بەوە کۆنترۆڵ ئەبێت. زۆر زۆر باشە دکتۆر پێم خۆشە بزانم لە کۆتاییا ڕێنمایی چیە بۆ ئەو نەخۆشانەی کە ئەو نەخۆشییان هەیە و ئەو کەسانەشی کە بڵێن نیشانەکانیان هەیە؟ وەکو وتمان ڕێنمایەکانی ئێمە ئەوەیە دایمەن ئاگایان لە خۆیان بێت، مەسەلەن لە ستایڵی ژیانیانە ئاو زۆر بخۆن، سەوزە بخۆن، شتێ بخۆن کە ئەلیافی تیابێت لەبەروی قەبز قەبز نەبن، خواردنی دەرەوە هەموو جارێ باش نییە، ئەبێ ئاگاداری خواردن بن، ئاگاداری پاک پاک و تەمیزی بن لەبەروی ئەم گرفتانەیان تووش نەبێ، ئینجا ئەگەر بۆ ماوەیەکی زۆر. ئەم کێشانەیان هەبوو زوو سەردانی دکتۆر بکەن لەبەرئەوەی پشکنینیان بۆ بکرێ و تووشی گرفتی گەورەتر نەبن، ئینجا هیوام ساغ و سەلامەتیە بۆ هەموو لایەک. زۆر زۆر سوپاس دکتۆر گیان ئەمڕۆ ئێمە تۆمان ماندوو کرد زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانت دەستت خۆش بێ. زۆر سوپاس بۆ دکتۆر هێژا قەلەندەر کەسنەزانی کە بەڕێزیان پسپۆری وردی نەشتەرگەری هەرس و جگەر بوون ئەمڕۆ قسە و باسمان کرد لەسەر گرفتەکانی کۆڵۆن و چارەسەریەکانی تا پرۆگرامێکی تر هەر شاد بن خواتان لەگەڵ.